سڵاوتان لێبێ دنیا عادلم لە تەندروستی بەیانی 24 لەگەڵتانام بەپێی کات هەبووە قژت ڕووتابێتەوە و لاواز بووبێ و هۆکار و چارەسەر نەزانیت ئێستا من وەک هەموو کاتێک پێتانی ئەڵێم ئەکرێت ڕووتانەوەی قژ هۆکارەکەی فشاری دەروونی یان وەرنەگرتنی مادەی خۆراکی پێویست بێت ڕۆژانە لەدەستدانی 50 تا 100 تاڵی قژ بارێکی ئاساییە بەڵام کاتێک سەیری شانەی قژەکەت یان سەرینەکەت ئەکەی قژێکی زۆر زیاتر لەوەی باسمان کرد ڕووتاوەتەوە ئەمە ئەبێتە نیشانەی پرسیار. ئەکرێت هۆکارەکەی پەیوەندی هەبێت بە سایرۆتە گلاندەکانەوە واتە نەخۆشی غوددەکەی خۆمان. ئەو کەسانەی لەشیان ڕێژەیەکی زۆر لە هۆڕمۆنی سایرۆید دەردەکات لە نەخۆشی غودەدا هەڵوەرینی قژیان زیاترە. نەخۆشیەکانی ڕیخۆڵە هۆکارێکی دیکەن بۆ هەڵوەرینی قژ. لەگەڵ هەڵکشانی تەمەندا گەشەی قژ هێواش دەبێتەوە. تورەکەکانی قژ ئەوەستن لە گەشەپێکردنی قژ و بەمەش قژەکە تەنک دەبێتەوە و دەست دەکات بە لەدەستدانی ڕەنگی سروشتی خۆی. بەداخەوە نەخۆشیەکانی شێرپەنجە هۆکارێکن بەهۆی وەرگرتنی چارەسەری کیمیایی و تیشک لە توشبوانی شێرپەنجە لە چەند هەفتەیەکی کەمدا لە چارەسەر وەرگرتن قژیان دەست دەکات بە هەڵوەرین. ئەو نەخۆشیانەی لە ڕێگەی جووتبوونەوە دەگوازرێنەوە هۆکارن بۆ ڕووتانەوەی قژ. نەخۆشی سیفلیس ئەبێتە هۆی ڕوودان ڕووتانەوەی موو لە سەر و ڕیش و برۆ. وەرگرتنی ڤایتامینەکان بەسوودە، بەڵام وەرگرتنی بڕێکی زۆر لە ڤیتامین A هۆکارە بۆ قژ ڕووتانەوە. کەمی ئاسن یان کەم وەرگرتنی زینکی پێویست هۆکارێکی ترە، هەروەها وەرگرتنی بڕێکی زۆر لە وارفارین ئەبێتە هۆی قژ ڕووتانەوە. زۆر جار سترێس و فشارێکی دەروونی زۆر هۆکارن بۆ ڕووتانەوەی قژ، ئەمەش بەهۆی نزیکبوونەوە لە نەشتەرگەری بێت ئەم فشارە یاخود چاکبوونەوە لە نەخۆشی بێت یان لە خانمانی دووگیان بەهۆی منداڵبوونەوە دووچاری ئەم بارە دەبن. لەدەستدانی کەسێکی خۆشەویست ئەمەش هۆکارە بۆ سترێس و ڕووتانەوەی قژ. تێکچوونی هۆرمۆنەکان بەتایبەت لە خانماندا بەهۆی بوونی کیستی هێلکەدان یان وەرگرتنی دەرمانی دژە سکپڕی هۆکارێکی ترە بۆ ڕووتانەوەی قژ. پەرزی تا وەک لە نەخۆشی کۆرۆنادا ڕوودەدات، چەند مانگێک دوای چاکبوونەوە لە نەخۆشیەکە ئەم دیاردەی قژ هەڵوەرینە ڕوودەدات. نەخۆشی بەڵەک و پەککەوتنی گورچیلە و نەخۆشیەکانی شەکرە ئەمانەش هۆکارێکی باشن بۆ ڕووتانەوەی قژ. چارەسەرەکانیش پێویستە سەردانی پزیشک بکرێت لە کاتی باری نەخوازراودا یان ئەو بارە نەخۆشیانەی کە باسمان کرد. هەروەها وەرگرتنی مادە خۆراکیەکان بەپێی پێویست لەبیر مەکەن. ئەنجامدانی چالاکی وەرزشی زۆر گرنگە. هەر تەندروست بن.